لە شاری کەلار گروپی کێو دۆستان بە بۆنەی ڕۆژی جیهانی فۆتۆگرافی پێشانگایەکی فۆتۆگرافی بە ناونیشانی چیرۆکی تیشە کردەوە. لە پێشانگاکەدا کاری چەند فۆتۆگرافەرێکی شاری کەلار با شێوە و قەبارە جیاواز نمایش کرا. ئەم پێشەنگایەمان کردو بە بۆنەی ڕۆژی جیهانی فۆتۆگرافیەوە وەکو گروپی کێودۆستان لە 4 ئەندام پێک دێین. وێنەکانمان ئازار و مەینەتەکانی ملەتی تایە وەکو ئەنفال، هەروەها ئیشکردنی گەنج و لاو لە شەقامەکاندا و پیری بەتەمەنەکان لە شەقامدا و هەروەها شوێنە دیێرینەکان ئامانجمان لی پیشاندانی ئەو گوزەرانی خەڵکەیە کە ڕۆژانە لە شەقامە ئەیکەن ئەتوانین لە ڕێگەی فۆتۆشەوە ئامانجەکانی خۆمان بپێکین، وەروەها پیشانی دەرەوەی بدەین، وەروەها بێتە هۆکارێک بۆ پاراستنی ئەو شارستانیەتی کۆن و ئەو شوێنی دیێرینانەی کەوا لە ناوچەکەماندا هەیە. ئێمەش وەکو گروپی کێودۆستان بە باشمانزانی ئەو پیشانگایە ڕێکخین لە شاری خۆمان کەلار. گرنگی پیشانگاکە لەوەدا، ینی تۆ سێرەکەی کۆمەڵێ فۆتۆگرافەرت هەیە، بەڕاستی کاری جوانیان هەیە، بەڕاستی کاری ناوازیان هەیە، بەڵام سێرەکەی لە ڕۆژێکی ئاوایە تۆ ئیمکانیەتت نییە فۆتۆکانت چاپ بکەی. گرنگی فۆتۆ لەوەدایە تۆ هەنێجار بۆ نمونە ئەو مامۆستا نەجیب ئیشی لەسەر ئەنفال کردووە، بۆ نمونە نوگرە سەلمانی پیشانداوە، باوەڕکە بای یەک کتێبە، فۆتۆیەکی بای کتێبێکە.